لەسەر گوناه و تاوان بەردەوام نەبین بۆیە دایکی ئیمانداران عایشەی خێزانی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حەدیسێکی صحیحدا کە لە صحیحە هاتەوە بە ژمارە 2775 دەفەرمێت کاتێک کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تووشی ئەو نەخۆشیە بوو کە تیایدا وەفاتی کرد ئەفەرمێ ئەخەذت بیەدیه دەستی پێغەمبەری خوام گرت صلی الله علیه وسلم لەو نەخۆشی کە تیایدا وەفاتی کرد بەڵام ئەفەرمێ نەخۆشیەکەی زۆر قورس بوو زۆر لەسەری گران بوو تایەکی زۆر پێغەمبەری خوای صلی الله علیه وسلم داگرت سەرئێشەیەکی سەختی توش بوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەفەرمێ دەستیم گرت هەندێک دوعام بەسەریا خوێنا ئەفەرمێ فنزع يده من يدي پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەستی لە دەستم کردەوە ئەمجا فەرمی اللهم اغفر لي اللهم اغفر لي خوایە گیان لێم خۆش بە کێ وا دەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەفەرمێ خوایە گیان لێم خۆش بە خوایە گیان لە گوناهەکانم خۆش بە وألحقني بالرفيق الأعلى خوایە گیان بمگەێنی بە مەلایکە بەڕێزەکان و بە پێغەمبەران سەلامی خوایان لەسەر بێ ئاخر قسە دەفەرمی عایشە بیستم لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەوە بوو فەرمی خوایە گیان لە گوناهەکانم خۆش بە خوایە بمگەینە بە پێغەمبەران و بە پیاوچاکان و بە شەهیدەکان بە مەلایکە بەڕێزەکانی خۆت خوایە بمگەینە بە خزمەتی خۆت ئەوانە بەڕاستی داوای لەخۆشبوونیان لە خوای پەروەردگار دەکرد.